بینەرانی خۆشەویست سڵاو هاتی ناو خزمەتتان بۆ تۆریکی نوێی بەرنامەکەمان بۆ قسەکردن لەسەر کاریگەری توند و تیژی لەسەر داهاتووی کۆمەلگا بۆ مەبەستش میوانداری زۆر بەڕێز کامەران نەسرەدینمان کردووە مامساڵە خێر بێیت زۆر سپاس پێم خۆش سەرتا بزانین توند و تیژی واتای چێتە کورتە باسێکمان بۆ بکەیت سەبارەت بە توند و تیژی ئەگەر سەرەتایەکی هەیە مێژەکەی بۆ کێ دەوێتەوە بەناوی خوای گەورە سەرتا سپاس بۆ میوانداری ڕاستێگەی توند و تیژی یەکێکە لەو ڕفتارانی کە لەگەڵ توانین بڵین وەکو بوون وەکو غەریزە لەگەڵ هەموو مرۆڤێکە هەیە چونکە هەر لە ئەگە بگەرێنەوە بۆ فەلسەفەی ڕەوشتو یا فەلسەفەی ئەخلاق بەتایبەتی فەیلسوفانی وادی ڕافیدین کە توانین بڵین یەکەم فەلسەفە و یەکەم شارستانیەتی کۆنە کە باس لە ڕەفتار و لە هەسکۆتی مرۆڤ ئەگەن ئەوان پێیان وایە مرۆڤ کە لە دایکە بێت کە بە دوو غەریزەوە لە دایکە بێت یان بە دوو ڕەفتارەوە لە دایکە بێت یەکیان ڕەفتاری خێرە کە ئاشتی و خۆشەویستی و هاوکاری یەکشان ڕەفتاری شەڕەکە تون و تیژی و وێرانکاریە ئەمە لەگەڵ مرۆڤ بوونی هەیە بەڵام شێوازی پیادەکردنی ئەم ڕەفتارە ئەتوانین بڵێن ئەگەڕێتەوە بۆ جۆری کۆمەڵگەکان یان جۆری دەستپێکی گەشەکردنی و بڵێن ژیانی کۆمەڵایەتی مرۆڤ کە چۆن ژیاوە هەر لە چاخە سەرەتایەکانەوە ئەکرێ بڵێن لەگەڵ هەموو مرۆڤێکایە بەڵام وەکو کاریگەری وەکو دەرکەوتنی ئەم ڕەفتارەکە کاریگەری هەبێت لەسەر کۆمەڵگە کاریگەری هەبێت لەسەر تاکانی کۆمەڵگە ئەتوانین بڵێن ئەو کاتێ بڵێن تون و تیژی بە دیارکەوت یان ئەو کاتێ وێرانکاری بە دیارکەوت کە مرۆڤەکان دەستیاندایە مڵکیەت یانی چۆن بڵێ تەملیکردنی شتەکان چونکە ئەگەر باس لە مێژووی ژیانی کۆمەڵایەتی و مرۆڤ بکەین سەردەمانێکە بۆ مرۆڤەکان چۆن بڵێ بە شێوەیەکی سادە ژیاون یان مڵکیەت نەبووە ئەمەی کە مافی بڵێن خاوەنددارەتی نەبوو بۆ شتەکان یان خە بۆ خۆراک بێ بۆ دەسەڵات بێ بۆ شتێ بڵام ئەو کاتی کە مرۆڤەکان نیشتەجێ بوون یان نیشتەجێ بوون لە شوێنەکانە بە تایبەتی دوای کشت و کەڵکردن ئیتر چی سەری هەڵدا مڵکیەت دەسەر هەڵدا هەمووشمان نەزمانی زۆربەی تون و تیژیەکان زۆربەی وێرانکاریەکان زۆربەی شەڕ و ئاژاوەکان هۆکارەکەی چییە هۆکارەکەی چۆن بڵێ مڵکیەتە ئەوەیە کە ئینسانێک بۆ منە کەسێک کە تون و تیژیەگا بەرامبەر بە کەسێکی تر ئەوێ ئەو شتێک کە لە ئەوە هەیە لە دەسەڵاتی ئەوە هەیە دەستی ئەوایە ئەم بۆ خۆی بێنێتەوە بۆ ئەم ڕێگەی چی بەکارێنێ تون و تیژی بەکارێنێ بۆ یەکرێ بڵێن تون و تیژی وەکو غەریدە ئینسانە بوونی هەیە ئەنی هەموو ئینسانێک بوونی هەیە بەڵام جۆری کۆمەڵگەکان و گەشەکردن و هۆکارە کۆمەڵایەتی و سروشتەکان کاریگەری هەبووە لەوەی کە مرۆڤەکان ئەم ڕەفتارە لە بڵێن کاریگەری هەبێت یانێ یا بەتایبەتی ئەوەی کە پیادەی کەن بەرامبەر چکە بمەزانین تون و تیژی بریتێ لە چی ڕەفتارێکی وێرانکەر یان ڕەفتارێکی چۆن بڵێ لە ناسروشتی ئینسان کەواکە لەم ئینسانە لە حاڵەتی ئینسانی بوونی خۆی ئەچێتە حاڵەتێکەوە کە ئەتوانین بڵێن حاڵەتی دەڕندەبوونە حاڵەتێکە کە سروشتی ئینسان بوون تیا نامێن چکە ئێمە بیرمان نەچێت ئینسان لەگەڵ بوونەوەرەکانی ترا بڵێن لە چەند غەریزەیەکە هاوبەشن خەر لە غەریزەی برسێتیە هەر لە غەریزەی تون و تیژیە هێزە لەگەڵ غەریزەی زۆربوونە ئەوەی کە ئینسان جیاگاتەوە لە بوونەوەرەکانی تر کە ئەم غەریزانە کۆنتۆڵکا چییە ئەتوانین بڵێن عەقڵە یان وجدانە ئەو کاتی کە تون و تیژی دروستە بێ ئەتوانین بڵێن بە جۆرێک لە جۆرەکان وجدان یان عەقڵ ئەتوانین بڵێن غیابە بێ و ئەم ئینسانە ئەتوانین بڵێن ئەچێتە قاڵبێکەوە کە لە سروشتبوونی خۆی دوورەکەوێتەوە وەکرێ بڵێن ئەوە لە کاتێکە باسیکەین تون و تیژیش هەنێ حاڵەتی حاڵەتێکی زەرورە بۆ ئینسان کەوایە مەڵکیەت هۆکارێکی سەرەکی بۆ پەیدابوونی تون و تیژی پێم خۆشە پێمان بڵێ جۆرەکانی تون و تیژی تون و تیژی ئەتوانین بڵێن تون و تیژی زۆر مانەیە لە کۆمەڵگا چونکە هەموو بیمانچ هەموو تون و تیژیەکان ئینسان پیادەیەکە ئەم تون و تیژیانە ئەمە تون و تیژی بڵێن سەرەتای هەموو تون و تیژیەکان توان بڵێن تون و تیژی کۆمەڵایەتیە یان کولتوریە ئەوەی کە لە کۆمەڵگە دواکەوتوەکانە هەیە ئەوەی کە بڵێن لە ساڵانی سەرەتا لە ئەمریکا هەبووە کە بەرامبەر بە ڕەشکێسەکان بەکارێن هێناوە ئەمە تون و تیژیەکی چۆن بڵێ ڕەگەزیە بڵێن زمانە ڕەنگە پێستە تون و تیژی کەمانێت تون و تیژی تۆم بڵێ کۆمەڵایەتی پێوتێت تون و تیژی بەرامبەر بە ڕەگەزێکی تە بەرامبەر بە ئافرەت بەرامبەر بە مناڵ بەرامبەر بە ساڵاچوان بەرامبەر تاان بە ڕەگەز بە هاو تەمەنێکی خۆت تون و تیژەی کەمانەیە توانین بڵێن تون و تیژی سیاسیە کە ئەمە ئەتوانین پێم وایە یەکێکە لەو تون و تیژیانی کە لە زۆر لە کۆمەڵگەکانە بەتایبەتی کۆمەڵگە
دواکەوتوەکانیان کۆمەڵگە ڕۆژهەڵاتیەکانی خۆیان و پێوە ئەناڵێن بە ئێستاشەوە کە ئەویش ئەوەیە کە پیادەکردنی تونتیژیە لە مارەسی سیاسەتە ینی ئەو دەسەڵات دەسەڵات ئەوێت ئەو ئامانجی کە خۆی یێتی لە ڕێگەی تونوتیژیەوە بەکاری بێنێ یان زۆر جا بە پێچەوانەشەوە ئەوەی کە لە دەرەوەی دەسەڵاتن ئەو ئەوێت ئەو خواستانەی کە هەیەتی لە دەسەڵات لە ڕێگەی تونوتیژیەوە بێ تر لە ڕێگەی زۆرجار شۆڕشی چەکداریەوە بێ زۆرجار لە ڕێگەی خۆپشاندانەوە بێ کە ئەم خۆپشاندانانە بەرەو تونوتیژی ئەڕوات کەواتە هەروە تونوتیژی ئەتوانین بڵێن کلتوریشمانەیە ئەوانەی کە لە کۆمەڵی کۆمەڵگەمانەیە کۆمەڵگەیەکی داخراون لە ڕووی جۆری کولتور و لە جۆی دابوونەریتەوە کە کۆمەڵ دابوونەریتیان داناوە بەسەر کۆمەڵگەکانە کە ئەم دابوونەریتانە خۆی بۆ خۆی جۆرێکە لە تونوتیژی بۆ تاکان یان دیسپلین و چۆن بڵێ سنوورێکی دیاریکرا بۆ تاکان دروستەکات لە ڕەفتاریانە وێ تونوتیژی دەتوانین بڵێن کە هەمووی لە ڕەفتاری مسی بەڵام جۆر و ممارەسەکردنەکەی جۆری زۆرە باسان لە تونوتیژی کولتوری و سیاسی کۆمەڵایەتی کرد تونوتیژی کۆمەڵایەتی و کولتوری لەگەڵ سیاسی و ئابووریا کامیان کاریگەریان زیاتر هەیە لەسەر کۆمەڵگە وی گەر باسکەین لە بڵێن جۆری تونوتیژی چۆن دروستە بێ لە ئینسانە تونوتیژی من بۆ خۆم توێژینەوەکەم لەسەر تونوتیژی بووە تونوتیژی سیاسی کاریگەری لەسەر کۆمەڵگە تونوتیژی ئەتوانین بڵێین بە ڕێگەیەک دروستە بێ پێیڵێن ئێمە لە کۆمەڵناسە بێن ئەمەلی تەنشی ئیجتیماعی یعنی بە کۆمەڵایەتی بوون چکە بمانەچە ئینسان کە لە دایکە بێ وەکو بوونەوەرێکی بایۆلۆجی لە دایکە بێ هەرچەند ئەوەی کە لە سەرتاشوە باسم کرد ئەو ڕەئانە ین ڕێیەکمان هەیە ڕێی پێچوانی ئەوشمانەیە کە لە ئینسان کە لە دایکە بێ فترەتێکی پاکی هەیە یعنی چۆن بڵێ ئەوی کە خوای گەورە لە گڵێکی خاوێن دروستی کردووەوە نوفی خەفیهی من ڕۆحی بەخوای گەورە لە ڕۆحی خۆی ڕۆحی کلوە بەریاکەواتە ئینسانە فترەتی پاکە و ئەوەی کە پێغەمە دوردی خۆیان فەرمی کولنوولدیوت ئەلەر فترە هەموو مرۆڤێک لەسەر فتر لە دایکە بێ ئەمە ڕێیەکە یعنی ئەم ڕێ هەیە کە ئینسان کە لە دایکە بێ هیچ ڕەفتارێکی تونوتیژی نییە بەڵام بە شێوەیەکی گشتی ئینسان کە لە دوو سفەت بەدەر نییە سفەتێکمانێت سفەتی بۆ ماوەیە کە لە ڕەنگ و پێست و شێواز دەگانە سفەتی کەمانێت سفەتی کۆمەڵایەتیە موکتەسبە یعنی ئەو سفەتی کە بەدەستێت ئەم سفەتە ئەتوانین بڵێین لە کۆمەڵگە وەرەگری بۆی هەموو جۆرە تونوتیژیەکان بە تایبەتی تونوتیژی سیاسی بڵێ ڕەفتارەکە لە ڕەفتارێکی سیاسیات دەورە بینیە بڵێن بۆنە دەسەڵاتدارێکە چێ دەسەڵاتەوە عقلەتێکی تونوتیژی هەیە بەدپرسێکە چێ دە شوێنێکەوە عقلی تونوتیژی بەڵام ئەم تونوتیژیە بە پێی توێژینەوە کۆمەڵایەتیەکان خودی ئەو شوێنە بۆی دروست نەکردووە خودی ئەو دەستگایە بۆی دروستن بەڵکو خودی ئەو سیستەمە بۆی دروست کردووە کە ئەم کەسی پیاتێپەڕیوە ینی بە نمونە ئێمە چەند لە عملی تەنشەی ئیجتیماعیە بە کۆمەڵایەتی بوونە چەند دەستگایەکی ڕئیسیمان هەیە کە ئەمانە هەموویان کاریگەریان هەیە لەسەر ئەوەی جۆری تونوتیژیەکان دروستکەن بۆ نمونە یەکەم دەستگامان خێزانە کە ئەمە پێم وایە گەورەترین کە ئەمە بابەتە یان گەورەترین ناوەندە بۆ ئینسانەکان فێری تونوتیژیکە تۆ مناڵێک هەر لە سەرەتاوە لە فێربوونەوە لە پێگەشتنەوە ڕەفتارێکی تونوتیژی لەگەڵاکەی هەمووشمان نەزانین لە کۆمەڵایەتی بوونە ئێمە ڕەفتارێکمانەی ئەم مناڵە توانای جوابدانەوەی نییە کە توانای جوابدانەوەی نییە ئەم تونوتی ڕەفتارە تونوتیژە لە باگراوندیا چی لێیە کەپتە بێ کە چووە شوێنێکەوە ئینفیعالەکە ینی دەریێبرێ کەواتە خێزان یەکەم ناوەندە بۆ فێربوونی تونوتیژی قوتابخانە ئەو سیستەمی کە لە قوتابخانە هەیە کۆ بڵێن دابوونەریت کەەوەی کە باسم کرد ڕەفتاری تونوتیژی دابوونەریت پێگەیشتنی دابوونەریت دەستگەکانی ڕاگەیاندن ڕۆڵی گەورە ئەبین لە فێرکردین تونوتیژیە دەستگا ئاینیەکان مزگەوتە کلێسای هەر دەستگایکی ترە کەوانە ئەمانە هەمووی هاندان بۆچی بۆی تونوتیژی سیاسی دروستکەن ئەو تونوتیژە سیاسیە خودی دەسەڵات سیستەمی سیاسیەکە خۆشی ئەنیو سیستەمە سیەکەواتە ئەتوانین بڵێین تونوتیژی سیاسی کە لەگەڵ ئەوەی تونوتیژیەکە بە شکڵی ڕەفتاری سیاسی دەورەیە لە باگراوندیا هەموو تونوتیژەکانی کە هۆکارن بووی کە بە تەکی دەمە کاریگەری گەورە هەیە لەسەر کۆمەڵگە و زۆر جار ئێمە لە کۆمەڵگەکانە بە تایبەتی لەم کۆمەڵگە شەرقیانی خۆمانە لەمسی یەکەین یعنی چۆن بڵێ لەگەڵ یاژین کە جۆرەها وێرانکاری دروستەکە جۆرەها چۆن بڵێ بشێوی دروستەکە کە ئەمە ئەتوانین بڵێ کاریگەریکی گەوری هەیە وەکو گوتم هۆکارەکەیشی بەدەر لە هۆکارە کولتوری و کۆمەڵایەتیەکان ئەوەی کە لە سەرەتا باسم کرد هۆکارەکەی مڵکێتە کە بەشێک لەوانە ئابوورییە کەم هۆکارە ئابوریانە لە وڵاتانە ئەتوانین بڵێین لە دەسەڵاتە لە هێزە لە پارە لە منسەبا کە ئێوێ بە ڕێگەیەکی چی بەدەستی بێنێ بە ڕێگەیەکی ناسروشتی بەدەستی بێنێ
بەتەکید ئەمانە کاریگەری گەوریانێ لەسەر کۆمەڵگە و ئەمە کۆمەڵگە بەرەو چی ئەبن بەرەو وێرانی ئەبن ئەوەی کە ئێمە لەم کۆمەڵگانە کە ئیبینین کە کۆمەڵگەیەکە کاریگەری بەسەر نەفسەتی تاکانەوە هەیە یان زۆر جار شخصێتی تاکان تێگەشکی لە تونوتیژی چونکە تونوتیژی ئینسان تیایە تێگەشکی ئینسان لە حاڵەتە سروشتیەکەی خۆیان و نەبێت کە حاڵەتی ئینسانی بوونە باستان لە خێزان و منداڵ کرد زانەکانی دەروناسی پێیان وایە پێنج ساڵ یەکەمی تەمەنی منداڵ کاریگەری و ڕەنگدانەوەی هەیە لەسەر کەسایەتی مرۆڤ ئەگەر منداڵ ئەو پێنج ساڵەیە تونوتیژ بێت تا چەند لە تەمەنی داهاتووشە لە گەورەبوونا تونوتیژ دەبێت بەتاکید نەک پێنج ساڵێک لە زانەکانی کە پێیان بڵێن ئەگەڕنەوە بۆ پێشتریش کە ئەگەڕنەوە بۆ سێ ساڵی تەمەنی یەکەمی منداڵ چونکە منداڵ کە لە دایکە بێت چۆن بڵێ هەموو هەستێکی هەیە ینی هەموو جۆرێ لە دەربڕین و بەڵام زمانی نەگرتووە ینی سێگی کاتێکە مناڵ لە دایکە بێ بە گریان لە دایکە بێ ینی کە ئەگری یەکەم لە حەزەی مناڵ گریانە کە ئەمە هۆکاری بڵێن زانەکانی دەروناسییان نەفس ئەوێن هۆکاری ئەم گریانە چییە ئەوەی ئەم مناڵە هاتوتە ناو ژینگەیەکەوە توانی دەربڕینی نییە کە ئەم توانی دەربڕینە بەچی دەرێبڕێ بە گریان دەرێبێ کەواتە ئی مناڵ هەنێک لە زانگان لە پێش بڵێن پێنج ئەگەر نو بۆ سێ ساڵیش کە ئینسان شخصێتی یادوسە بێ وەکوی کە سەرداوتم ئەو شخصێتەی کە ئینسان بڵێ هەندێک سیفەتی ئەمە لە بۆ ماوانەوە بڵێن باوانەوە وەریە گرین بۆ ماوەی کوڕەنگ و وەکو شێوە وەکو جۆرێک لە جۆرەکانی بیرکردنەوە ئەم جۆرە بیرکردنەوەیش هەر پەیوەندی بۆ ماوەیەوە نییە پەیوەندی بە جۆی ڕفتارەکەەوە هەیە کەواتە ئەم ڕفتارانە لەم مناڵات چییە بێت وەکو بڵێ گەشە ئەک هەنی کەپتە بێت چکە ئەمە زانی مناڵ کاینێکە توانای وەڵامدانەوەی کەمە ینی چۆن بڵێ کاینێکە کە تۆ ڕفتارێکی بەرامبەرەکەی ناتوانێت لەو لەحزای جواب باتەوە بەڵام ئەم ڕفتارە تایە چییە بێت ئەم ڕفتارە تایە گەشە ئەک ئەین چۆن بڵێ کۆ ئەبێتەوە ئەین چۆن ئەگو ئەگەر تەشببی نەبێکو دەفرێک تۆ لە حەدی خۆی زیاتر تێکەی پستان بکەوێتە سەری دەفتەکەن بڵێن ئەتەقێت کەواتە مناڵیش ئەو ڕفتارە کۆمەڵایەتیانی کە لە خێزانە بەرامبەری ئەکرێت زۆربەی جار لە گەورەبوونە یان زۆر جار هەر لە سەرەتاکانی بەتایبەتی لە سەردەمی تەمەنی هەرزەکاریە بە دەرەکەوێت کە سەیرەکەم لە جۆرێک لە جۆرەکانە وەکو فلیمێکێتەوە پێش چاوی خۆی ینی چکە ئینسان مشکی ئینسان زاکیرەیەەکە خەزنەکە ئەو ڕفتارانەی کە تۆ بەرامبەری یەکەی هەمووی خەزنەکە لە لەحزەیەک لە لەحزەکانە ئەم ڕفتارانە ئەداتەوە کەواتە لەم وارەسەکردنا زۆر جار تۆ ئەگەر لە سەردەمێکە بە ڕفتارێکی تروندیژ و کردوە بەرامبەری نەیتوانی بە جواب باتەوە کە چێتە گەورە بوون توانای چی بێت توانای جوابدانە وەڵامدانەوە یەکەوادە بەچی وەڵامیشەداتەوە بە تونتیژی وەڵامداتەوە بۆی زۆر بێت توێژینەوانی کە کراون لەسەر کەسانی کە تاوان بارن کە تاوانیان کردووە کە تووشی لادان بوون ئەگەر سەیرکەین زۆربەی زۆریان لە کۆمەڵ لە خێزانە هەڵۆشاوەکانەوە هاتوون ینی خێزانی هەڵۆشاو هەرەوە نییە ئەم خێزانە جیابوونێتەوە خێزانی هەڵۆشاو خێزانەیە کە هیچ جۆرە خۆشەویستی و پەیوەندیەک نەماوە بڵێ لە ناوچوارچەوەی ژینگەیەکە ئاژین بەڵام هیچ پەیوەندیەکیان نیە هیچ ڕفتارێکیان نییە بۆیە زۆربەی زۆری ئەو مناڵانی کە یان زۆربەی زۆری ئەو هەرزەکارانی کە تونوتیژیە نوێنن زۆربەی زۆریان لەو خێزانەکانەوە هاتوون بۆ زۆر جار ڕەنگە پرسیارێکی بێتە پێشەوە ئەڵ بڵێ کە بەدەلی لە کۆ لە چوار دەوری خۆمان لە کۆمەلگاتۆ ئەڵێن فلانە کەس کە خێزانەکەشی چاکە باوکی فلانە کەسە باوکی بۆ خۆی خراپە ئەوە هۆکارەکانی کێ دەوری هەبووە ینی زۆر جار ئەوە ڕەنگە هاورە دەوری هەبووێتیایە پێم بیرمان نەچێت مناڵ تەنها مڵکی خێزان نییە مناڵ تەنە تا ئەو کاتێ مڵکی خێزانە کە ئەچێتە قوتابخانە یانکە ئەچێتە کۆڵان کە چووە کۆڵان ئیتر بەشێک لە مڵکدارێتی خێزان لەسەری نامێنێت چکە تۆ لە کۆڵانە لەگەڵ مناڵیکا تەعام لەگەڵ لە قوتابخانە لەگەڵ مناڵیکا تەعام لەگەڵ کە چێتە ئەبێ بە هەرزەکار لەگەڵ خەڵکی کا تەعام لەگەڵ کە چاوەکەوتە بەتایبەتی لە دنیای ئەمڕۆە یەکێک لەو هۆکارانە دنیای تەکنۆلۆژیا و دنیای ئینتەرنێت و ڕاگەیاندنەکان ئەمەش بۆ خۆی بێ بە چۆن بڵێ ناوەندێک بۆ دروستکردنی ئەم مناڵە بۆ شخصێتی ئەم مناڵە بەباش بێ یان بخراپ کە بیزداد لەم کۆمەڵگەی ئێمە لەبەرەوەی کۆمەڵگەیەکە هیچ جۆرە سانسۆرێک نییە و کۆمەڵگەیەکە هیچ جۆرە بەرپرسیارەتێکی تیانی هەر لە دەسەڵاتەوە تا ئاگاتە خێزانەکان کە هەست بە مەسئولیت ناکەن ئەمە وا ئاکات ئەم مناڵە ڕفتارێکی تونوتیش کات کە تایە گەشە بکات کەواتە ئێمە پێمان وایە ڕفتاری تونوتیژی ڕفتارێک نییە لە پڕ دروست بێت ینی ڕفتنات بۆوانشی کە گوتم لە دەسەڵاتان ئەگەر سەیری ئەوانشکەین لە دەسەڵاتان لە لەحزەی گەشەکردنیانە لە لەحزەی پێگەشتێن بۆ نمونە ئێمەیەکێک لەو
سەرکردە سیاسیانی کە هەمانە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە کە ڕەمزی تونوتیژی و ڕەمزی ئەتوانین بڵێن زۆرداری بۆ سەدام حوسێن بووە. ئەگەر سیرکەین بە ژیانناوەی سەدام حوسێنە چۆن بڵێن پێگەیشتووە، پێگەشتنێکی نائاساییە. ئەم مناڵە هەر لە مناڵێەوە لەبەر بڵێن بیاوە پیارە گەورە بووە لە ناو شوێن ژنگەیەکی داخراوی هۆڕەکانە گەورە بووە کە هیچ جنگێکی نەبێت. تونتیژی زۆر بەرامبەر کراوە. ئەم تونتیژیانە وای لێ کردووە ئینسانێکی شەڕەنگێز دروستکە. ئەم میسانە شەڕەنگێزە ئەو ڕقێککە لە مناڵێ ئەچێتە دڵێەوە دوایە کە چووە دەسەڵات ئەوێت تۆڵە بکاتەوە. ئیتر ئەم تۆڵەیە شەرت نیە لەگەڵ ئەو کەسابی کاتەوە کە بەرامبەری کردوێتیەوە. تۆڵەگە وای لێ ڕقی لە هەموو کۆمەڵگایە. بۆیە کەسی تونوتیش ئەوەیە نییە تونوتیژی بەرامبەر بە کەسێکی دیاری کراوکە. کەسی تونوتیش لە ناو کۆمەلگا ڕقی لە هەموو کۆمەلگا بێتەوە. یعنی ڕقی لە هەموو مرۆڤەکانە بێتەوە. سیرەکەین تاوانبارەکان یان دیکتاتۆرەکان کاتێک کە خەڵک لە ناوە بن گوێ بە کەسەکان نادەن. ئەمە مناڵە، ئەمە بێت تاوانە، ئەمە ژنە، ئەمە سەربازە. ئەوان هەموو ئینسانەکان لە ناوە بن. بۆچی لەبەرەو ڕقیان لە هەموو ئینسانەکانە. کوایە ئەو مناڵی کە لە سەرەتای تەمەنی مناڵیەوە فێری تونوتیژیە بێت لە کۆتایی تەمەنی شا تونوتیژ دەرەچێت. ئەتوانین بڵێین بە ڕێژەیەکی زۆر چکە ئمە لە کۆمەڵناسیە ڕەنگە خۆش و باشتر بزانی کە لەوبارە شتی سەدا سەدمان نییە. ئێمە لە زانستە سروشتەکان لە سەدا سەدمان هەیە بۆ منە تۆ لە زانستی فیزیایە بیرکاریە هەر زانستێکی علمیە لەبەرەوەی تەجروبەیەکی علمیە تۆ بۆ مناڵی H2O ئەنی ئاو لە H2O پێکەوە. ئەمە سەدا سەدە چکە بۆچی لەبەرەوە ئەمە سەرمێنراوە. بەڵام لە کۆمەڵناسیە ئێمە شتەکانمان ڕێژەی ڕێژەی چییە ئەوەیە ئەکرێ وا بێت بەڵام سەدەسەد مەج نییە. ئەنی زۆرجار پێچەوانەکەی ڕووەدا. ئەم مناڵی کە لە ناو خێزانێکەوە هاتووە ڕفتارێکی بەرامبەر کراوە دوایە ئەم ڕفتارە وای لێکە ڕفتاری پێچوانی بۆ دروستەکە. بەڵام بە زۆری ئەنی بە ڕێژەی لە سەد بڵێن ڕێژەی زۆرینە نەک ڕێژەی لە سەدا سەد چکوتمان ئێمە لە هیچ یاسا و پێوەەر و میعارێکی کۆمەڵایەتیە لە سەدا سەد نیمانە کە بڵێن فلانە کەس کە ڕفتارێکی خراوی بەرامبەر کرا لە ناو خێزانە لە دواڕۆژدا بەم مناڵێک کە باوکی تاوانبارە ئەوژێ بە تاوانبار ئەمەوان نییە. بەڵام ئەگەر ئەم مناڵە کە باوکی تاوانبارە کە باوکی کەسێکی لادەرە هۆکارەکانی دەوروبەری یارمەتی دەری نەبن بۆ ئەوی باش بێت بە تەکیید بەرەو ئەوە چێت ینی بەرەو لادانە چێ چکۆ بیرمان نەچێ ئەمە وکڵین هۆکارە کۆمەڵایەتێکەکان ئەمە هۆکارە کۆمەڵایەتیان تەنە ئێمە ئێستا لەم بەرنامەیە باسی لایەنە سلبەکە یەکەین ئەکری ئێمە دەیان لایانی باشمانێ لە بەهای کۆمەڵایەتی دابوونەریتی کۆمەڵایەتی ڕاگەیاندن ئاین قوتابخانە ئەمانە هەمووی بەهای جوانیان ینی ئەمانە هەمووی ئەتوانین بڵێن پێوەری جوانیان تایە. بەڵام بۆچین باسی ناکەین ئێستا لەبەر بابەتەکەی ئێمە نییە. ئەکری ئەم مناڵی کە بڵین لە ناو خێزانە باوکی تاوانبار بووە کە تاوانبار دەرنەچوە بۆچی دەرنەچوە لەبەرەو هۆکارەکانی کە یارمەتیان داوە ڕاست بێتەوە. بەڵام زۆر جار کە لە خێزانە وەکو تۆ چۆن بڵێ سەرەتای یەکەمە ئەم ڕفتارە تیا چەسپا بە ناڕەحەت چاکە بێت. ینی زۆر جیاوازە بڵێ تۆ مناڵێک بە شێوەیەکی سەلیم پەروەردەی کەی لەگەڵی مناڵێک بە شێوەیەکی ناتەندروست هیچ جۆرە لێپرسین چکە زۆر جار تونوتیژی تۆر ئەوە نییە تۆ بەرامبەری لێدان بێت. ئەنی بیمان نەچێت تونوتیژی ئەوەیە کە مناڵ داوای شتێکەکە تۆ پێی نەدەیت داوای لە عابەیەەکە تۆ پێی نەی منعی لە عابەیەکی لێ بکەین، منعی یاریکردنێکی لێ بکەین، منعی چوونە دەرەوەیەکی لێ بکەین. ئەمانە هەمووی چین؟ ئەمانە هەمووی ڕفتاری تونوتیژن. یان لە قوتابخانە تونوتیژی دەناوە نییە تۆ مەستاڵین لە قوتابخانەکانت لێدان نەماوە. بەڵام لەگەڵ لێدان نەماوە دەیان ئەسبابی تری تونوتیژیمان هەیە، ئەسبابی نەفسیمان هەیە کە مامۆستا لەبرو ناتوانێت بە جەستەدا لە خوێنکارەکەی بە نەفسیان لێدا. چکە بیرمان نەچێ لێدانی نەفسی لە لێدانی جەستەیی خراپترە بۆ ئینسانەکان. نەفس چۆن بڵێ کاریگەری جەستە چکە تۆ بڵێ مناڵێکە زلەیەکی لێ دوای سعاتێ لە بیرێت چێتەوە. بەڵام قسەیەکی ناخۆشی پێڵی ڕەنگە بە ئاسانی لەبی نەچێت چکە ئەم قسەیە ئەچێتە ناخیەوە. زلەکە لە ناو جستەیەتی ئازارەکە تەنا لە ناو جستەیەتی هەستەوەرەکانەتی هەستەوەرەکان زوو نامێنێ. بەڵام ئەوەی کێچێتە ناخیەوە بە ئاسانی دەرناچی. لە باس لە کاریگەری دەرونی کرد کە لەسەر کەسی تونوتیژکار ئەمێنێتەوە یان لەسەر بەرامبەر. ئەو کاریگەری چییە کە لە لایەنی کۆمەڵایەتی ئەمێنێتەوە کاتێک کەسێک تونوتیژی ئەکات
هم للاي خوي هم للاي بلان بلان خوي من رفتاري كي كوملايتي يتوين بلين من رفتاري كوملايتي دروني معنى رفتاري كوملايتي يتوين بلين پیوندی هم به یک آهه تو انسان للاینی درونی و لهش رفتاری تیای چسبه یعنی تیای بران برکرار للاینی کمالایتی و رنگ داتا یعنی بودن تو زوج استیره که امنالا لناو خزانه یعنی لناو کمالگا لناو کتابخانه تونتیجی بران برکرار تونتیجی بران نفسی بران برکرار ام انسان دو لرفتاری کمالایتی و رنگ داتا و تیای یعنی زوج انسان که توشی گوشه گیری اکا، توشی خموکی اکا، توشی دیان گرفتی کمالایتی درونی اکا بایی رفتار کمالایتی اکا هن، اتوانی بلین کاری رنگ دانوی چین رفتار درونی اکا هن چکه انسان آوینه درونی خویتی چکه واضحه اما رفتاری درونی انسان نبینین شتی که بلی معنویه ولی هم چون از این ام انسان درونی سالمی هی یا درونی که ناسالمی هی بر رفتار کانی از این چکه او رفتاری که ایکا رنگدانه او آوینه او درونه که او ناخیتی که تیایتی و به تأکید رفتار بلین کاریگر درونی کن کاریگری لسر رفتاری کمالاتی در رفتاری کمالاتیش هم مجموع جوله کنیس ام کسی ام کسی به کسی که چون لین ناسایی چو کسی تنو تیش به همو پیورکان کسی که کری بلین لروی درونیش و کسی که نخوشه نخوشی درونیه شیزوفرنیا که اگه گله نخوشه که چه حالتی که زور تنها. ام انسانه، آبی با کسی گینه آسایی. چون ایم بداخه و عمل ناو کمالگانی ما زور لبر آستی ثقافتی بلند روشن بیری خلق. ام حالت درونی کمالاتی آن زور به هندور نگیره. یعنی ما سیر کن منالک با حال سری شگاه تو دیان عادی پیک. یعنی علاجی دیان علاجی بوینی. ولی منالک عمل روی جسته ایو نتا. بلین نقصانی هیچیه. چون انسان وقت من دو باشه، باشه کی جسته، و باشه کی روحه. زور به زور رفتار کاملا درونی کن، پیوندی به درون اوه. یعنی پیوندی به روح اوه، معنی اوه. سرگی من لناو ام کاملا گیمر. از روشیم بیای خال نگیش تو اوی که ام انسانه کسی که لروی کاملایتی و کسی که شرنجیزه، کسی که زوجار استجابه اینی لگال خالکه. یعنی نتوانه بگنجه، نتوانه تعامل لگال خالکی ابگه. چون رفتاری کمالایتی، پیوندی کمالایتی چیه؟ بچه لکارو کردن و، یعنی من تعامل لگال تو آکم لبرم ولی توش تعامل لگال من آکی. ولی هم کسی تنوتیش، کسی ناسایی، نتونه ام تعامل درست که. اما نه کمالگی اما پشگوی آخره. به تبدیل نه خیزانه کنه. زور به زور یعنی اما پیمانوای اگر کسی بچه بله که اگر لچار سرگانه باستی کن کسی کی درون نازیان کمال ناز، الان کسی شیته؟ نه شد نیه. یعنی اما زور به زوری خالقی اما. و کاری که کاملا گه، یعنی استی کاملا عادیه. سه تا سه گن ل اروپا چون عادی بلن نورینگی نخوش جسته یکانه هی، لوازیاتر نورینگی نخوش درونی کان معنی. بوچی لبرو استی او کاملا گانه. گفته شد اوی که حزب مترسی اوی کان. یعنی مترسی هو کار بلن نخوش درونی کان. رفتاری کاملا عادی کان خرابتره. که زوجار ام نخوشی رفتاری درونی کمالایتی هنه کاریگریان بسته چی وایه بسته برن برو وایه ولی هم انسانی که نخوشه لروی جسته یو تنه کاریگریگی با خویتی لکمالگه خمانه نگشتین با اصی هز با مترسیه بکن؟ مترسیه که هیه بلام اصی روشن بیری خل نگشتو باو یعنی خل پیوایه اگه بچه بلای کسی که بلای خوشی که نفسی خو پیاله شیده بلام وانیه یعنی اما بو کپیه موتی زور به زوری خلق اگر تو بیتوشی نوی بکی لسر نفسیتی خلق زور به زور من به هوی او بارو دوخه کمالایتی و سیاسی و آبوری و پیاتی پریوین که حالتی که ناسایی بود خب یعنی نقصی درونی هست، نقصی کمالایتی هست زو حالا چه؟ یعنی تو سیر که ورد تو جنوی که سمپلیگ ورگ لناو او چوال دوری که خود تیایی جی بزانه چند کسی هن توران چکا توره، توره بون یکی لو حالتانی که سر با تنوتیجیه کشه بوچی امش وکارکی چی او گوتمن وکارکی او باردو ناسایی که انسان پیاتی بود چکا گشه کردنی انسان گشه کردنی تاک پیویسی به حالتی که آسایی هست که امال لم کمالگانی ایما تایم بلین کم بوا یعنی هر مرحله مرحله کان هیچ بونی که نبا بایا همو انسان کان با شوی که ناسایی گوره بون بایا او کاریگری خرابه هی که لسر کمالگاه هی که لسر تعاملی کمالگاه هی لناو چوار دوره تو سیر که لناو کمالگانی ایما زور جار
رقليات بو نو زوره يعني تو هل خوت السيري كيسي رقي لا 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 خالتي كي تعملش لا قالنا قلت اما شيا اما هو كارك او حاله نفسيه او حاله دونيه كبو يدرس والله لدواي تونتيجي دبليو كومالاتي دو جوري تا تونتيجي معناه كبشوي كي بدلو لكومال بها تونتيجي جستي و تونتيجي سكسي بيان خوش رون كنو بي سبب بودو تونتيجي بلين جستي فرم بله تونتیجی جستی و که بتمن برانبر به ام انسانه انجام مدره یعنی برانبر به چون بلی جستی ام انسان و کلی دانه و کو زبر پیگاندنی ام جستی که لام انسانه که تونتیجی بلین جنسی که هیل نام کامل گانه اما شهر پیوندی به کامل گدا خرا و که یعنی استی کامل گوا یعنی پیوندی به حالت و هی که ام کامل گانه پیاتی پریم امش که و کو چون بلی روشن بیریو استی دست دریجی چون تونو تیجی خوب و خوبی چه دست دریجی کردنه یعنی تونو تیجی یعنی توان که اما و کوچون بلی ام رفتار کاما و کو زنجیروان یعنی ها کو لتونو تیج تو تیجال یک وکاری او دست دریجی بودی که وکاری که هر او بلین پالنر کاملایتی و پالنر سایکولوژیانی کلم انسانا دروز بو یعنی زور جر وکاری که او کپته درونی و کمالیتی و غریزانی کلم انسان دروز بود که لنا و کمالگی کی داخل آب بود که زوجر به شویگ لش شوکان به جوریگ لش جورکان بنا ناسایت گشی کرد و ناد دروز بود و ام و کوتم ام رفتار کمالیت یعنی اما سر کیش بود وی که تو چیپ کرد ام انسانه به هر جوریگ لش جورکان بیه و طلا لبران برکی کرد اتر او بران بری اگر رگزی بران بری بی یعنی اگر رگزی پیچوانه بی بولم نه رگزی نرینه به برانبر بر رگزی مینه بی که یعن زور جار لناو ام کومالگان نبونی معایلی کومالایتیه نمانی معایلی کومالایتیه وکو چکوی لسرطا و باسم کرد انسان لگل بلین حیوانا یعن لگل چکو انسان هر بپی پیناس کومالایستی و درونی هستی اگان که اینه کی بیالوجیه لو غریزانه یکسانن یک لو غریزانه چیه؟ غریزه بلین جنسیه یعن غریزه اوی که برانبره ام غریزه بیا چی چون بلی بربستی پی بکه معایر کمالیتی کن بربستی پی بکه معایری کمالیتیش اما عین من هست یعنی زوجر عین ابی مسئله حرام و حلال سیاست من هست سزا کسی که توانی کس زای بید معایری کمالیتی من هست دبنهیت من هست عیبه من زوجر انسان که توانه که ام توانه بد زیوی که بو چی لبروی لچاوی خلق ترسه وجدان من هست. وجدان چیه؟ اوه که لناخ انسان هست. یعنی تو اما اگر انسان یک توانی که رفتاری که کرد هستی کرد خود چکر زوربه بلین پیانوی وجدان ناو دلائه. تو توانی که اگر دلو پل پلی یا که واتا او وجدانی تو او اگر دار تکاتو. وجدانو که چی وای؟ او که زورب لزوربه بینا کانا درس به اوش او بلین حاسه که کبو حالتی آگر کردنی حالتی ناسیلیه ام وجدان لانسان اگر بونی نما یعنی اگر بمعای و کات ام پیورانه و اکن ام انسانه ل آجل جابیتو یعنی چون لی ل رفته ل رفتاری درنده یک چون لی سعی میکنن ل یاسی دارستان یاسی دارستان چیه یاسی دارستان اوی کشیر مادم هزی هیا ابي همو ارجلگانی که بس نجر کیفیو الا کومالگا چی وا که ام یاسای دارستانه نمینید لین ام یاسای دارستانه جبه جه نکری اما عیرانه ام پیورانه چکو همو انسان یک بس روشتی خو حزیله چیه حزیله وای که خلقی عین لذت ل اواد بینه خلق خدمت ل جدسی به خلق چو سینه تو ولام ام پیور کومالایت یعنی وا کن کم انسان رفتار یک بی عین نتوانه سنوری کی بوده آنین وی حس کرده که ام پیور کمالات یعنی نمان لکمالگا او همو بجور که این تونو تیجی و دست پیه کنه یعنی ام انسان هیچ پیوری کی نامینه که هیچ پیوری کی لانه ما ایتر او کرده کمالگی کو بود درسته بیه کمالگی یکی حلو شاو لپشتر باسی غریزه خیر و شر کرد فروید پیوه غریزه ایروس و سانتوز ظالم رسل مروفه
غریزی ساناتوس که غریزی شر شر چون کاریگری هی لسر مروف و بچشی و یه کاریگری دلوسگا لسر تونو تیجی وی او اوی که فروید باسه گا اوی که هر لسر در جوتن پیش فرویدیش فیلسوفانی بلینوادی رافیدین که عراقی خوانگا عراقی کنگا يعني زور بيش فرويد يش أمان لسر فلسفي أخلاق يعني روشت رفتار شاكة وخرابة كابي يندي بالرفتاري شغن جيزيو هي أمان شبيان واي إنسان بدو حالتا يعني لدو ك لدايك بدو حالتا يا وتا إنسانك لدايك بخير وشر تيايا يعني أكو تشون بلي بشي الشيطاني وبشي الرحماني تيايا يا وتا إنسانك لدايك بتنها غريزي شاكة تيايا چکل لگلی کی خائن درست بوده، ام گل خائنه که زور ل سر چاو کن بوده، الان او گلی که ل کنار دریا، بلند دریا شوردیتی او گلی کی خائنه، بلام که تو ای فری خرابه کامل که خراب خرابه کرد. اویشی که فروید بحث که ل لعین درونی و به تأکید ام دو غریزه، چون غریزه وقتا پالنر، هنی پالنر. یه میشه که تو رفتاری کی خرابه کی ام رفتاره لخوت و نایکی الا چیه پانر یکو هی چون غریزه لناو چیه درون انسان هی وکو سرت پیشتری جوتم انسان رنگدانوی چیه تی رنگدانوی درون یعنی آوینه درونی خواهی تی بسا من که رفتار یک اکم ام رفتاره پی درونی خواه میکم بونه که جسته دست چاو قاش هر اندامه گیتر حلاسه بکردنی رفتاری کی خراب اما خودی جسته نیه خودی دست و قاچ و معنی نیه خودی چیه او پال نره درونه که لانسان هی یعنی او اعازه که میشک ایدابم انسانه یعنی درون ایدابم انسانه چکه اگر ترشیحی که انسان بکن اوی که زانه کانی علی نفس باسه کن انسان اکو جسته هی اما جسته که واضح بونی هی لگل جسته اما چی معنی هی؟ روح و درون معنی هی که هنی یک روح و درون اکو یک نعوبن بلام جوازه یعنی روح جوازه و درون جوازه روح حالتی زینبونه که انسانه یعنی حالتی اگه که ل زینبونتی به انسان چون انسان که امری روحی درچه بلام درون چیه او حالتیه اکو چون بلی که ل انسانه تحکم به انسان هوا که یعنی چون اگه تجبیت بیشو بهنین ام حالتانه چیه زور ل زنان نیو کن. شبانه آن بچی به هندک، بلین هند موبایل. موبایل بلین هندک خوی چیه جسته که؟ من جسته انسانه. باتری که چیه روح که ایتی؟ که تو باتری که دری نیه کشته تو. او سیم کارتی که تیاره ایتی. یعنی او عقلی که تیاره ایتی تو ایشی پیه کی؟ او درونه که؟ عملی هند بچی اکری بات سیم کارت اکری. يعني ببو عقل زيدك كذا كتيادي كواتل إنسان إيش أمدو غريزة غريزة إيروس وغريزة ساناتوس هادو كان تحكم بإنسان وك يعني هادو كان أبنا بالنريك بإنسان ولا أم غريزة إيش أتوقع يقولين لقال كفرويد بيبقى لقال دايك بني مروفة هي ولا أم كلقال مروفة هي قشك الدنيا عن بيودي بكمال جواي يعني بون منا اوی که اوه کارانی که پیشتر باس مان کرد اگر هم که کسه به نو کامالگهی که سلیمه تیه پر به پروردکرنی که سلیمه روشت به او که اتی غریزه ایروسی تیه گشه کردو غریزه خوشویستی و غریزه ریز و غریزه هاوکاری مرو بون بلام اگر به کامل مراحلی کامالایتی خرابه وقت چون بلی تنگجه کامالایتی تیه پر به او که اتی غریزه سانتوس تیه گشه غریزه شر غریزه ورانکاری غریزه تنو تیجی تیایه بله ما تا بلین چهار سر گنجاوکان چین با کم کرنوی تنو تیجی اوی کاریگری هی لسر کمالگا رخراوگان و میدیاکان رخراوگانی کمالگا مدنی میدیاکان تا سن کاریگریان هی لسر کم کرنوی تنو تیجی به تاکید امان کاریگریان هی بلان بداخو اگر باسی میدیاکان گین لپیشو این پیمای زوربه میدیاکان زوربه زوریان هوکارن با تنو تیجی يعني اكره برين لغا لسير كين لكاتي پروسس سياسي غانا بتايبتي لكاتي حلب جادنا يا بد كزياترن بد تنتجي سياسي غان بدر ركوه لكاتي تنگجة سياسي غانا در ركوه ميديا كان اواني كهاندرن
اواني كه وروجينرن اواني كه چون له تصعيد كان يعني خلق برزه كان او برو وروجاندن او نه هولي هي وركنوي خل نادن تو سيري حواله كان كه له همو ميديا كان بي جوازي يكم حواله يان چيه يا كشتنه يا دز درجيه يعني اوي كه باريز يكن چكو بي معنات چيه داناني حوال خوي بو خوي استراتيجي او كاناله كتو زوربي زوري كانالگان به حوالي کشتن دست بيگان به حوالي دز درجي دست بيگان به حوالي کي تنديش دست بيگان اما واكات چاوي خل زياتر يعني اوني خل راكيشه يعني زور جار او فليمو برنامه بخشكري زوربي زوري هندري تنتيجين توي ميديا كان هندرن بو من پيماي تنتيجي ميديا كان زور زور هندرن يعني نك اوي كه برگیلین بربستی تونتیجی کن هوکاری که سرگین به طیبتی لتونتیج کمالایتی کنه لتونتیج سیاسی کنه به طیبتی گشتی یعنی لتونتیج سیاسی کنه اونی ام میدهنه حولی او ادن خلق بو روژینن خلق بین سجاده خلق والی بکن خلق پلامار با اونی حولی او نادن خلق یمن کنه و بله چاره سرگان چی بود؟ ولی چاره سرگان تو این آسان نیه تو چاره اگر تو نتیجه اگر کو لسر تاون باس مان کرد بل رفتاری انسان دروز بود تو بته به با... وکو سری اشک به حبیک چاره سری کی یعنی بوی وتم نخوش درونی کمالایت یکان زور زور استمن ل نخوش درونی بلین جسته یکان چون انسان اگر گورتری نخوشی هبه که بلین شرپنجه یکا اکرید چاره سری هبه يعني لا مرحله مرحله تو اتواني كه اما قرستين نخوشي چاره سري هبه با علاج بلام نخو رفتاري كه شرنگيزي من علي كه بتوي چاره سري كه زور استمه لگل او زور استمه خلقش پيشگوي خستو بو يهو كارگان تو اين همو اواني كه بنه هو كاري هل خيزانه و ابي مراجعه اي بكاتو يعني او خيزانه انا چون تعامل لگل منال كان چكه منال تنا و منال اوني تو بخيدنا كومالگا دروسی که ابی من علاوه مسئولیتی گوره، یعنی بخیه کی تو سرگی کامل گی اما خزانی و دم نعلیه، ام دم نعلا حقی نه، نه لری درونی و حقیا نه لری کامل عادی نه لری پیداریستی و اما وای لکش برده، ابی ام من علانه لیکن جال خزانه، دوای سیستمی کتابخانه سیستمی سیاسی و کوتوم راجعندنه آستی هوشیاری رخ راکانی کامل گی مدنیه که تن خلق هوشیار کنه و و بتأكيد لم جوره کامل گانش که برای کرانه و اتین چهل سرگان قرصتره بن چون که استاد تو کوت منال تنها انسان که باسل منال کین رفتاری تو نتنا ملکی منال خزانیه از اوج عیبت ملکی فیس بوک یعنی که ملکی آمریکی تکنولوژی که تو نتوانی تو چهل سری ولی باشترین چهل سر اوی ام کس چاودیری بکری این لگال عربی یعنی از اوج اوی که رعای اجتماعی شادیری کمالاتی نورینگ درونی کن، اما نه به انسان کن سردانی کن. یعنی تو کسی که رفتاری که شرنجیزیه بتوانی او کوچوم لی بو نخوشی سردانی اگر بو نخوی درونی کنش بتجید امانش کاریگری خویانه یا انسان چه کوت من لروی کمالاتی و نفسی و نخوشه. انسانی نخوشش پیویی به چاره سر. بله برای از کامران نسبتی تو جلوی کمالاتی سپاس بزنی هر کار. سپاس بله. دینارانی خوشی است. هدی نکته برنامه اش من تا برنامه ایتیر کاتیک خوش.